بەڵە شووان وەکوو خۆت ئاگادار یعنی چەند جارێک ئەم سەردانە لەلایەن وەزیری دارایی هەرمی کوردستانەوە بە بیانوی جیاواز دواخرا، بەڵام ئێستا کە کات گەیشتۆتە سەروبەندی ئەوەی کە 600 ملیاری دووەم بۆ هەرمی کوردستان بنێردرێ، فشارێکی زۆر کراوە لەسەر هەرمی کوردستان کە ئەگەر بێت و ینی وەزیری دارایی وەشاندی یاوەری نێن و وەڵامی پرسیارەکانی پەرلەمانتاران نەدەنەوە بە ڕقم خەرجی و داهاتەکانیان بۆ ڕوون نەکرێتەوە، هیچ بڕەپارەیەک لە بەغداوە نانێرێ بۆ هەرێمی کوردستان. بۆیە بەرمەبنایەوە وا بڕیارە سبەینێ وەفدێکی بە هەرێمی کوردستان کە ئاواتی شێخزەنا بۆ وەزیری داراییش لەناو وەفدەکەدا سبەی ئێوارە بگاتە بەغداوە لە ڕۆژی چوارشەممە یەکەم کۆبوونەوەیان لەگەڵ لیژنەی دارایی لە پەرلەمانی عێراقدا دەست پێ بکات، و بە پێی زانیارەکان وەزیری دارایی عێراقیش لە کۆبوونەوەکەدا ئامادە دەبێت بۆ ئەوەی کە بتوانن هەردوو لا بە ڕقم و ژمارە و ئامار و داتا هەم حکومەتی عێراقی ئەو پارانەی کە ناردوویەتی بۆ هەرێم ڕوونی بکاتەوە، هەم حکومەتی هەرێمی کوردستانیش ئەوە ڕوون بکاتەوە کە خەرجیەکانی چەند بۆ و چۆن بۆ و داهاتەکانی بە شێوەیەکی گشتی چۆن بۆ، بە تایبەتی لە دوای هاتنی شاندەکەی دیوانی چاودێری دارایی بۆ هەرێمی کوردستان کە بەدۆداچوونی کرد بوو لە داهاتەکانی هەرێمی کوردستان. بۆیە سەردانەکەی وەفدی هەرێم بۆ ئەم جارە چارەنووسسازە و پێوەستە بە ناردنی 600 ملیاری دووەم بۆ موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان.